باسی چۆنێتی هەنگاوی خێرا ئەنێین لەو کارەی کە مەبەستمانە خۆمانی ئەنجامی بەین. زۆر کات باسی ئەوەمان کردووە کە چۆن ئێمە بە شێوەیە لە شێوەکان وا خۆمان لەگەڵ ئەزموونی ژیانا ڕاهێنابێ کە بتوانین بڕیامران لە کارێکدا بڕیارێکی وا بەین کە بتوانین ئێمە پلانێکیشمان هەبێ یەکسەر کە چۆن جێبەجێی بکەین. ئەم پلانە چۆن دروست ئەبێ؟ ئەم هەنگاوە خێرایە چۆن دروست ئەبێ؟ لە کەسێکەوە بۆ کەسێکی کە چۆن ئەگۆڕێ؟ ئەمە پێویستی بەوەیە کە تۆ پێشینەیەکی باشتر و ئەزموونێکی باشترت هەبێ تاوەکو بتوانی لەو کارەی کە بڕیاری لێی بە هەنگاوێکی خێرا تۆ بتوانی کارەکە ئەنجام بدەی، یاخود زۆر کەس هەیە ئەو ئامانجەی کە هەیەتی یاخۆ ئەو کارەی کە ئەیەوێ بیکا هەر ناتوانێت دەستی بۆ بەرێ کە بۆ لای خۆمان وا ئەڵێین هەر پشتگوێ ئەخات دوای چەند ساڵێک بیر لەوە کاتەوە ئەڵێ بۆ پێشتر نەمکرد ئەی با بزانین ئەم کەسانەی کە ئەتوانن هەنگاوی خێرا بنێن کەسانێکی چۆنن گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز خاتوو فریشتە کەوە وەکو دەروونناس و مۆڵەت پێدراوی کلینیکی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن. خاتوو شوو بەخێربێی بەیانی باش خاتوو فریشتە. زۆر سوپاس بەیانی ئێوە بینەرانتان باش. باسی ئەوە ئەکەین چۆنێتی هەنگاوی خێرا لە کارێکا بینین ئەو کەسانە کێن کە ئەم هەنگاوە خێرا نانێن؟ کەسانێکن جیاوازترن لە کۆمەڵگا و کە ئەزموونێکی جیاوازیان هەیە یاخۆ ئەم کەسانە خۆیان ئەتوانن یەکسەر بڕیار بەدەست بن و ئەو کارە بە ئەنجام بگەیەنن؟ بەڵێ ئەم چوار ساڵەی ڕابردوو کە لە کوردستان نیشتەجێم هەر با باسی ئەوە بکەم ئەو شتانەی کە دیارن سەیری ئەو پرۆژانە کەم کە دەست پێ کراوە تەواو نەکراوە سەیری ئەو پرۆژانە کەم کە ساڵەهای ساڵە باس ئەکرێن بەڵام ناچێتە بواری جێبەجێکردنەوە تەنها گوتم ئەوانەی کە دیارن بۆچی پرسیارە لەلام بۆ ناکرێت؟ لە ڕاستی ئەگەر باسی پێناسی زانستی دەروونناسی بکەم تۆ لە مێشکی مرۆڤە کۆڵیتەوە لە ڕێگەی چیەوە چونکە ئێمە هیچ کەرەستێکی وامان پێ نییە جیهازمان پێ نییە بۆی ڕفتاری مێشکی مرۆڤەکان بخوێنینەوە لە ڕێگەی ڕفتارەوە توانین مێشکی مرۆڤ بخوێنینەوە بۆچی شتێک ئەکات و بۆچی شتێکی تر ناکات، بۆچی بە کارێک زۆر دڵخۆشە بێ بە کارێکی کە زۆر پێی بێتاقەتە بێ ئەگەر ئەنجامی با. بۆیە لە ڕێگەی ڕەفتارەوە لە ڕێگەی دیقەت و سەرنجەوە ئەبینم کە پرۆژەکان دەست پێ ئەکرێ و بێگومان لە پشتی ئەم پرۆژانەوە هەمووی کەسێکە یان گروپێکە لە خەڵک کە ئایدیەکی جوانیان هەبووە و خولیایەکیشیان هەیە یان لەوانەیە هەر عەشقیشیان هەبێ بۆ ئیشەکە بەڵام لە خاڵێک لە خاڵەکانا سەری نەگرتووە و پڕۆژەکە وەستاوە بۆ ئەو خاڵە نموونە چییە کە وای بینای بەرز کردووە ئەبینی فکرەکەش جێبەجێ نەکرێ؟ چووە بە ئاسمانا و جێبەجێ نەکراوە. گرنگترین خاڵەکان بۆ شتێک بۆ ئەو شتانەی کە ئەتەوێت سەربکەوی ئیتر هەر ئایدیەیەک بێت ئایدیەکی تازە بێ یان کۆنیش بێ ساڵەهای ساڵە بەڵام تۆ ئەتەوێت بیکەیتەوە بە شێوازێکی جیاواز پێویستە بڕوات بە خۆت بێت پێش هەموو شتێک بڕوا بە خۆ بوون من هەمیشە وەکو دەروونناسی گەڕێنمەوە بۆ پەروەردە باشە دەبێ تا تەمەنی سێ ساڵی تۆ سێ ساڵی لە مناڵە تۆ بڕوا بە خۆ بوون لە لای مناڵەکە دروست بکەی چونکە لەوێوە کەسایەتی تەواو دروست دەبێ واتە تا سێ ساڵ بۆت هەیە ئیش لە کەسایەتی کەسەکەیە مناڵەکە بکەیت جا کە ئەیچوێنم بە پەروەردەی کورد و ڕۆژهەڵاتی ناوەڕاست ئینجا لەوێوە کارەساتەکان دەست پێ ئەکا کە ئێمە کەسایەتیەکی وا بەهێزمان دروست کردووە کە ئایدیەیەک لەلای دروستە بێ بتوانێ بەردەوام بێ، بتوانێ بیخاتە بواری جێبەجێکردنەوە، ئەو هێز و توانایی هەبێ. خاڵێکی تر ئەوەیە کە تۆ عەشقی ئەو شتەت هەبێت. واتە نەک هەر خۆشت بوێ، نەک هەر حەزت لێ بێ، نا ئەبێ عاشقی ئەو شتە بی کە فیکرەکەت لەو مەجالەیە کە فیکرەکەت بۆ دروست بووە. ئەگەر ئەم عەشقە نەبێ دەجێت دەچێتە بواری لاساییکردنەوە. ئەوەش بینیک بۆ نموونە ئەگەر دیسانەوە سەیری شتە دیارەکانی کۆمەڵگەی خۆمان بکەم، جەنابت لەوانەیە حەزت لە کافتریایەک بێت دروستی ئەکەیت، لەو لاوە یەکێکی کە کە نزیکی خۆتە کافتریایەک ئەکاتەوە یان چێشتخانەیەک یان ئێستا پەیمانگایەک یەکێ پەیمانگا ئەکاتەوە یەکێکی کە پەیمانگایەک ئەمە چییە؟ ئەبینی کە ئیشێکی باشە بەڵام لەوانەیە ئەو عەشقێک کە ئەو کەسی کە هەیەتی ئەم نەیبێ بۆ ئیشەکە. چونکە کە باشە. عەشقت بۆی نەبوو لێی بێزارە بیت. باشە بە زۆر ئاسانی جار ئەکری لێی زۆر بێزار جار بیت. ئێمە کە باسی هەر بابەتێک ئەکەین سەرچاوەکەی گەڕێنینەوە بۆ خێزان یانی تۆ ئێمە ئەبیشا بێ پایەیەکی پتەومان هەبێ بۆی کە لەسەر ئەو پایەوە هەنگاو بنێین ئەم پایەش خێزان بۆمان دروست ئەکات بەڵێ. ڕێگاکەمان بۆ خۆش ئەکات دواتر سیستەمی خوێندن بۆمان خۆش ئەکات دواتر کۆمەڵگا و ژینگەکەش بۆمان دروست ئەکات ئێمە زۆر کات لەگەڵ ئەو حەزەی کە هەمانە حەزەکە هەمانە بەڵام لێمان ئەسەننەوە. بۆ نموونە ئێمە دایمە پرسیارێکمان لا دروست ئەبێ ئەڵێ. خوێندکار ئەبێ ببێ بە دکتۆر یان بە مامۆستا، ڕێزم بۆ پیشەی هەردووکیان هەیە چونکە دوو پیشەی زۆر پیرۆزن، بەڵام مەرج نییە هەموومان ئەی کە هەموومان دکتۆر بین کێ نەخۆشە؟ وانیە هەموومان هەموومان حەزمان لەو مامۆستا بین کێ پیشەیە پێویستی بێت بۆیە زیاتر پەروەردە بەڵێ هەموومان حەزمان پێیەتی بەڵێ. بەڵام خوێندکار لە تەمەنێکی هەرزەکارییە کە تەمەنێکە هێت و بڕیار لەسەر شتی خۆیە من حەزم لە هونەرە چووم هونەر ئەخوێنم تۆ حەزت لە وەرزشە وەرزش بخوێنە کەواتە خێزان و کۆمەڵگا تا چەند ئەتوانن ئەم حەزەی تۆ دەرگای بۆ بکەنەوە بۆی کە تۆ لەگەڵیا بەردەوام بی؟ بێگومان لێرەوە سەرکوت ئەکرێ مناڵ لە پەروەردەی شەرقیا خۆی ئەمەیە کێشەکە بۆیە یەکێک لەو خاڵە گرنگانەی کە تۆ ئەگەر ئایدیایەکت هەبوو بتوانی بیگەیەنیتە خاڵی کۆتا و سەرکەوتوو بی تیایا چونکە هەر ئەوە نییە بیگەیەنیتە خاڵەکانی کۆتایی دەبێ بەردەوامیش بی. زۆر لە گەنجی ئێمە، تەنانەت لە گەنجی ئێستەش نەک نەک هەر جیلی ئێمە، جیلی نەو هەشتاکان و نەوەتەکان، ئەبینم کە ئەو بڕوا بەخۆبوونەی نییە، واتە بە سیقەوە قسە ناکات. بۆ؟ لەبەرئەوەی لە مناڵییەوە لە خێزانەکەیا تۆ قسە لە قسەی گەورە مەکە. ئەمە قسەی گەورەیە. جا مناڵ چی ئەزانێ لەم شتە، لەم مەوزوعە؟ ئەگەر بۆچوونێکی هەبێ گوێی لێ ناگیریێت. گوێی لێ ناگیرێ وەکو مناڵ حسابی بۆ ئەکرێ مناڵیش پێناسەی مناڵ کە پێناسەیەکی زۆر هەڵەیە وەکو گەورەیەکی ناکامڵ سەیر ئەکرێت وەکو کەسێک وەکو کەسێکی سەربەخۆ سەیر ناکرێت کە بتوانێت بیرکردنەوە و هەست و ئیدراکی خۆی هەبێت بۆیە لەوێوە تۆ سەرکوتەکرێی لەوێوە ڕانەهاتووی لەوەی کە فعلا لەوانەیە مناڵیش زۆر جار بەپێی تەمەن و بەپێی بیرکردنەوە و ڕوئیای خۆی سەرنجێکی زۆر جوانی هەبێ لەسەر ئەو بابەتەی کە ئەکرێ واتە ئێمە لە پەروەردەمانا نییە بۆ ئەوەی تاک وا پەروەردە بکەین کە عەزم و جەزمی هەبێ لەسەر ئایدیەیەک کە هەیبوو کە بتوانێ خاڵێ لە خاڵەکانی ترەوەیە کە ڕیسک وەربگری ئێمە لە پەروەردەی ئێمە تیای نییە کە من بۆ نمونە ئێستا ڕێپۆرتاژی پێشترتان باسی فڕین بە پەرەشوتتان کرد کوڕەکەی من بۆ نمونە یەکەم مناڵی هەشت ساڵە لە کوردستانا ئەو بازەی داوە دوو ساڵ لەمەو پێش من نەمهێشت ئازیزانی دەوروبەرم پێی بزانن چونکە پێیان ڕیسکە بەڵام کە من دێم حساباتی ڕیسکەکە ئەکەم و ئینجا مناڵەکەم ئەهێڵم ئەو شتە بکات شتێکی تر زۆر زۆر لە دایک و باوکا بینم ناڵێن مناڵ ئاگر بکاتەوە یەکێ لە هەرە شتە گرنگەکان بۆ مناڵ بە تایبەت گەر بچێ لە سروشتا بێ نەک لە ماڵا بێ لە شوقەیا بژیت هەر زۆر زۆر گرنگە زیانی ئەبێ بۆ خۆت و دەوروبەرەکە هەموو بیناکە ئەگەر هەموو مجەمەعەکە نەبێ ئەگەر هەموو گەڕەکەکە نەبێ کە تۆ فێری ئاگر کردنەوەی بکەیت هاوکات فێری ئاگر کوژێنەوەشی بکەیت بەڵام چەند کەس لە ئێمە لە ماڵەوە فێری ئاگر کردنەوە کراوە؟ هەر نایەڵن دەست بەرە بۆ هەر چەرخی. نایەڵن نایەڵن چەرخیش زۆر جار دەوروبەرم بەپێی ئەڵێن ماڵ تۆ مناڵەکەت بڤەیە چەرخی پێیە بڤەیە بڤەیە. خەتەرە لێرەوە تۆ یارمەتی نادرێیت تواناکانت ئەسڵەن ناوێری ئەو توانایانەی کە خۆشت هەستت هەیە کە هەتە پەرەی پێ بدەیت چونکە ئێستا بڤە فریشتە خان خراوەتە ئەوەی کە مێشکتەوە. جەنابت باست کرد ئێمە ئەبینین زۆر لە نموونەی سادەتریشا ڕێگە بە مناڵ نادرێت بۆ نموونە حەزی لە جلێکە بە زۆر هەر ئەڵێن نا ئەوە بۆ تۆ نابێت دانەیەکی تری بۆ بکڕن واتە هەڵبژاردنەکانیشی ناهێڵن هی خۆی بێ خواردنە لەبەرئەوەی کە خۆی پیس نەکا دایک پی ئەیا ئەڵێ با خۆی پیس نەکا هەموو ئەمانە ئەوترێت کە متمانە بە خۆی لە مناڵ ئەسێنێتەوە. بەڵێ بەڵێ و بێگومان کە و دەیان نموونەی تریشمان هەیە کە لە پەروەردەیە کە فێری ڕیسکت نەکرد کە فێری ئەوەت کرد شتێن شتانێک هەیە کە بڤەیە بۆت نییە ئەسڵەن نە باسی بکەی نە بیری لێ بکەیتەوە لەگەڵ خۆشتا ئەو کاتە تاکێک دروست دەکەین کە حەزەکەی هەیە عەشقەکەی هەیە بۆ شتێک لەوانەیە ئایدیەکی پێ بێ کەس لەسەر گۆی زەمین پێی نەبێ بەڵام ئایا دەوروبەرێکی وای بۆ ڕەخساوە نەخێر زۆربەی جارەکان بۆی نەڕەخسراوە بۆچی چونکە و دیسانەوە لەویا پەنا ئەباتە بەر لاسایی کردنەوە، ئەو شتەی کە کۆمەڵگەی ئێمە بەڕای من کۆڵەوارە بە دەستیەوە، لاسایی کردنەوەی هەر ئایدیەیەکی تر بێت. یانی چی سەلامەترە ئەو ئەڕوات بەرەو ئەوە. چی سەلامەترە و چی دەوروبەرم ڕێگەم پێ ئەیا. ئەبێ بە ئیزن و حوسن و ڕەزای دەوروبەرم بێ دەنا ناکرێت. یەکێ لە خاڵەکانی ترەوەیە کە ئێمە چەند لە مودیری زۆر شوێنە گەورەکانی کوردستان هەموو شارەکانی چەندیان ڕۆژێ لە ڕۆژان هاتوون لە ئێمە کە بڵین ئەگەر لەژێر دەستی ئەو مدیرەیە ئێمە کار بکەین چەندیان هاتوون تویانە چ شتێک لە منە ئەتەوێ باشتر ببێ چ خاڵێک هەیە لە منە حەزت لێ نییە و زەرەر ئەیا لەم موئەسەسەیە لەم دائیرەیە لەم تەلەفیزۆنە لەم مەکتەبە شتی واتان قەت بیستووە؟ نا یانی ئامادە بێ گوێ لە ڕەخنە بگرێ. لە ڕەخنە، بەڵام دیسانەوە ڕەخنە هەر ئەوە نییە من پێت بڵێم ئەم کراست لێ نەهاتووە، ئەم ڕەنگە نا. ڕەخنە بە دیوی باش و خراپیا هەیە. ڕەخنە سێ بەشە، بینینی شتەکە، وتنی شتەکە بە شێوەیەکی زۆر جوان و بوونی alternative ێک، واتە من شتێکم پێ بێ کە جێگرەوەی ئەوە بێ ڕەخنەی لێ ئەگرم. باشە. ئەمەش دیسانەوە زۆرم پێ خۆشە پێناسە بکرێتەوە لەناو کوردا، ڕەخنە هەر ئەوە نییە من شتێکم بینیوە و پێتی بڵێم، نەخێر سەرنجە بە جوانی بیڵێیت و پێشنیارت هەبێت چی باشترە، ئەو ڕەنگەت لێ نایە ڕەنگێکی تر بۆ نموونە هەرچەند زۆرت لێ هاتووە. چاوت جوانە. توێژینەوەیەکی گەورە کراوە لە زانکۆی هارڤارد لەسەر ئەوەی کە ئەوانەی کە ساڵانێکی زۆر ئیشێکی زۆر باشیان هەیە زۆر سەرکەوتوون یەکەمن پێشەنگن لە بوارەکەی خۆیانە بەڵام دڵیان خۆش نییە بۆ هاتوونیشیان لەسەر ئەمانە کردووە بۆی بزانن چی وایان لێ ئەکا کە دڵیان خۆش بێت بۆ لە ئیشەکەیان ڕازی نین لە ڕاستی کێشەکەیان ئەوەیە کە لێیان ئەپرسین خاڵە بەهێزەکانی خۆتم بۆ باسکە یەک دوو سێ دە سە خاڵی باسی باشی خۆیت بۆ باسەکە کە من ئەم شتانەم تیا باشم و بۆیە سەرکەوتوم و ڕاستە بەڵام کە لێیان ئەپرسن چ خاڵێکی لاوازت هەیە یان حەزەکەم ئەو وشەیە بگۆڕم چ خاڵێکت هەیە کەمتر باش بێت دیسانەوە هەڵبژاردنی وشە زۆر گرنگە لە لە دانی ڕەخنە بە بە بەرامبەرەکەمان. خاڵە لاوازەکانی تۆ ئەگەر لە ئێوە پرسم خاڵە لاوازەکانی ئێوە چییە؟ بەڵێ. پێویست ناکا ئێستا وەڵام بەنەوە بەس بیری لێ بکەیتەوە ناتوانین ئێمە فێر نەکراوین بە چونکە بڕوا بەخۆبوونەکەمان زۆر نییە و پەرەی پێ نەدراوە فێر نەکراوین ئێمە بەردەوام ئەو بابەتانەی کە گرنگە بەردەوام زەنگێک هەبێ لەسەرمان یان بەردەوام پرسیار و وەڵام هەبێ لە بەینمانا بۆی کە بتوانین من سوود لە ئەزموونی تۆ وەرگرم. بۆی کە بتوانم خۆمی پێ بخەمە سەر، بەڵام لای ئێمە ژینگە و کۆمەڵگاکەمان و داب و نەریتیش نەیهێشتووە ئەو ڕێگایانە بکرێتەوە. ئەوەی تۆ بە شێوەیەکی گشتی لەوانەیە لە وڵاتە پێشکەوتووەکان بە چی پێڵێن وڵاتە پێشکەوتووەکان؟ لەبەرئەوەی ئەو خاڵانە جێبەجێ ئەکەن. لەبەرئەوەی تاکەکان بەم شێوەیە ڕەفتارەکەن لە ناو کۆمەڵگایا. ئەمەش وای کردووە کە سەرکەوتن بە تاکەکانیانەوە دیار بێ. بەڵام لای خۆمان گرفتەکان بەس لەوەیا ئەیبینینەوە کە جارێ ئێمە ئەزموونە سەرەتایەتیەکەمان بناغەیەکی باشی نەبووە و لە کاتێکیشا بیرمانەکەوێتەوە کە پێشینەیەک پێشینەیەکی باشمان بەدەستەوە نییە و پاشخانێکی باشیشمان نییە. کەواتە کۆمەڵگای ئێمە لەم ڕوانەوە تا چەند ئەتوانێ بڕوا بە دوای خاڵە گرنگەکانی ترا بە تایبەتی تاکەکانمان؟ ناتوانین ئێمە ڕەعیەیەکین دوای کۆمەڵێ خەڵک ئەکەوین ئەوەیە کێشەکە و لە هەموو بوارەکانی ژیانا لێرە ئەیبینیت. تۆ کە تاکێکت نەبوو پێویست ناکا یەک خاڵ هاوڕا نیم لەگەڵت ئەوەی کە ئێمە چاو لە یەکتری بکەین پێویست ناکا چاو لە یەکتری بکەین ئەگەر بگەڕێینەوە بۆ خۆت خودی خۆمان. بۆ هێزەکەی تۆ بۆ تواناکەی تۆ بۆ هەنگاوەکەی تۆ نەک ئیشەکەی تۆ من بچمەوە ئیشە بکەمەوە. نا نا نەک هەر هێزەکەم وەکو وتم توێژینەوەکەی هارڤارد لەسەرەوە کراوە تۆ چ خاڵێکی بەهێزت هەیە وەکو تاک بەڵام چ خاڵێکی لاوازیشت هەیە؟ چونکە خاڵە لاوازەکانت بە قەدەر خاڵە بەهێزەکانت گرنگن، تۆ لەوێیەوە ئەتوانی پەرە بە خۆت بدەی بێ ئەوەی خۆت مقارەنە بکەی لەگەڵ کەسا، خۆت مقارەنە بکەی لەگەڵ هیچ بواری هیچ کەسێکی ترا. لەوێوەیە کە توانیت بیر بکەیتەوە چ خاڵێکی لاوازت هەیە، دەستنیشانیان بکەی و ئیشیان لەسەر بکەی، لەوێوە ئیشی لەسەر ئەکرێت. یانی چەند گرنگە خاڵی بەهێزمان هەیە، ئەوەنەش گرنگە کە چاومان لە خاڵە نا با بڵێین بەهێزەکانمانەوە بێ بەڵێ با وا بەڵێ باسی بکەین. نمونەیەکی خۆشتان بەمێ لەسەر ئەوە فەرموو. زۆر نەک هەر خۆش بەڵام وزەبەخش هاوکات کە ئەکرێ زۆر شتی لێوە فێربی دوو ساڵ بەڵێ. لەمەو پێش من لە سێهەمین زانکۆی ئەوروپا لە زانکۆی میلان لە ئیتاڵیا ماسەرێکم خوێند کە ڕۆشتم بۆ ئەوێ وتیان مناڵەکەت بۆ نەهێنا؟ وتم لەبەرەی لە قوتابخانەیە، خۆشم هاتووم بۆ خوێندن ناتوانم. وتی نا ئەبوایە پێت بوتینایە مناڵەکەشت بێنی. وتم چیتانە گرت؟ وتی نا تۆ لێرە وەرگیراوی لە 3000 کەس لەسەر گۆی زەوی تۆ یەکێکی لەو 20 کەسە کە وەرمان گرتووی ئەبێ هەموو شتێکت بۆ بکەین بۆ ئەوەی تۆ بە ئارامی، بە دڵخۆشی، بە سەرکەوتوویی خوێندنەکەت تەواو کەی. تۆ مناڵەکەت بهێن، پێت بووتینایە چیمان ئەکرد. دوای ئەوەی کە ئەو ماوەیە لە ئیتالیا بووم، فێر بووم ئەم زانکۆیە بۆچی سێهەمین زانکۆیە لە سەر ئاستی هەموو ئەوروپایە و حەوتەمینە لەسەر ئاستی گۆی زەوی. بۆ؟ لەبەرئەوەی هەر کەسێ تەلەفۆنیان بۆ ئەکا داوای شتێک ئەکا کە نییانە، کەسێک دانووسراوە، دیپارتمەنتێک هەیە، بەشێک، قیسمێک، هەیە هەموو ئەم داواکاریانە ئەنووسێتەوە کە نییانە، زانکۆکە پێشکەشی ناکات. لەوێوە ئەمانە. هەرچی خەڵک داوایەکە ئەکرێ بە پڕۆژە و ئەخرێتە بەرنامەی زانکۆکەوە بۆ ئەوەی زانکۆکە دەوڵەمەندتر بێ، ناودارتر بێ، تەلەبەی زۆرتر وەربگرێ، fund ی زیاتر وەربگرێ، پارەی زۆرتری بۆ بێ و لە حەوتەمەوە بوو بە سێهەمین ئەوروپا. ئایە ئێمە لە دایرەکانمانا چەند جار ئەتوانیت و ئەوێری بڕۆی بە مودیرەکە بڵێی بڵێی فڵان کارمەندت زۆر زۆر بەڕێزە هیچ کێشەم نییە لەگەڵی بەڵام ئەم شتەم دیقەت داوە بێ زەحمەت ئەتوانن چاکی کەن؟ ناتوانی سندوقی شەکاوی لە زۆر شوێن هەیە بەڵام چەند جار وەرەقەی تێ ئەکرێ و چەند جار یەکێک یەت بەتاڵی ئەکاتەوە زۆر حەزەکەم توێژینەوەیەک لەسەرەوە هەبێت. لە قوتابخانەکانا زۆر جار ئەم سندوقە دانرێت بەڵام ئەوە نەکە بەداخەوە ناخوێنرێتەوە ئەو بۆچوونانە بەداخەوە زۆر کەس باوەڕ پێ نیە بەڵام ئەو بەڕێوبەرەی کە لەلای ئێمە ئامادە بوو بە خۆشحاڵیەوە باسی کرد کە مامۆستا بەناز ئەو زۆر گوێی لێ ئەگرێ. کەواتە بە قسەکانی جەنابت زۆر زۆر گرنگە ئێمە ئاگامان لە لایەنی دەروونی خۆمان بێت، ئەو کارەی کە ئەیکەین خۆشمان بوێت، متمانەمان بە خۆمان بێت، ئاگامان لە خاڵە بەهێزەکانمان بێت، لە پاڵیشیا ئاگامان لەو خاڵانە بێت کە بەهێز نییە، فەرامۆشیان نەکەین، کاریان لەسەر کەین. سپاس بۆ ئامادەبوونیشت، زۆر سپاس بۆ سپاس بۆ ئێوە. زانیارییەکانت. بەداخەوە کاتی بەرنامەکە ڕێگە نادات لەوە زیاتر لەسەر سەرچاو بابەتەکە سپاس بچین، بۆ ئێوە. بەڵام کۆمەڵێک زانیاری باشمان وەرگرت.